بناوی خواه سلاوتان لبید بینر برز و خوشویستکان لجروفی حوال پیتانگینو بشی ما فی مروفی کومل اسلامی امرو راپورتی سالانی خوی لابره روشی ما فکانی مروف لحرمی کردستان اشکرا کرد که تیدا چندین وردکاری مترسی دار لسر و روشا خستو ترو لبشی چی راپورتا که دا ماشا باوی اصایان دراوا که لخلکانی پیشوی پرلمان داو للاین پرلمانترانی دا سلاتاو تی پرن دراو که هکاری چی سر چین با پیشل کردنی مافکانی مروف برپرسی بشی مافی مروفی کومل اسلامی لا کنگریه چی روشنموانی دا رای گیان منجی ده هاتو یا سی برنگر بونوی تیرورو تو قاندن که با یا سی برمینانی تیروری دزانه دبه لپرلمانی کردستان هموار بکره تو پیشی وایا لیسه دا حیسه دا صلاح دارکان لحرمی کردستان لجروی اصایه دا پاکتاوی حیزه اسلامی کانو با تایبتی کومل اسلامی کن با پی زانیاری کانی نو راپورتکا رفندراوکانی کومل اسلامی ماونو لجیاندن لده هاتوش دا سرجم زانیاری کن بدو کومنت و بلاوکنو بخصه کردنی زیادر لسر و بابتا یستا برزن دانا دارا برپرسی بشی ما فی مرووی کومل اسلامی لاستو دوی سلیمانیو نازم دلبن و تبیشی دستی سر بخوی ما فی مرووی هرم لاستو دوی شاری هولیر لگل مانا بخیر بین بله کاک دانا دارا ایو امرو کنگریشی روشنامه نوسی تن بست اکره ناورو چی زانیار یکانی او ملفه کم رو راتان گیان لو کنگریه بخنه رو بنای خواه گورو مهربان لراسی دای امال بشی ما فی مروفی کومل اسلامی و کو ارکی که گرینجی خو من چاو دیری که وردی روشی ما فکانی مروف و او پیشر کاری گورانی لهمو بوارانی که پیان دو تری بوارکانی پیشر کاری لحرمی کردستان رودن با وردی و روزانه ما چاو دیری دکین اما لحرمی کردستان باور منوی روشی ما فکانی مروف لقیرانی که راستقینای بطایبت ششمانگی کتایی سال 2013 لشاوگ لش پیشل کاری لهمو بوارکانی که لناو راپورتی جمعه ششده اما جمعه پیکردوه لحرمی کردستان روی داوا و بشیوگ دتوانین بلین لروشکه لحرمی کردستان پاشکشی کردوه و تا نچو با پیشو بلکو پاشکشی کردوه و توماری پیشل کارکان لحرمی کردستان تومارشی دولمن و گوره که همه بخوی دتوانین به کارسات حساب کین دوای 22 سال د صلات کوردی نه توانیک وستان چې قوله سلامانه اگر لره تو ذکر را وستین یعنی مبو و ما وتو یعنی زیاتر پراس یعنی بو چی روشی ما فکانی برو تا د خراب تر ویل هره پیوندی به کومل کوکاری رئیسی او هي شګلوانه او زوري او زوندی ک چکو او کارستانی ک دنه امان یعنی کرستن بکار ده هنجن لطوانی کشتن براسی بشویشی بربراو اگرچه میاسای چک منه کلاری میکروستن لسالی نوسی و در چوندره و رنمایی تایبت منه و پیدانی مولتی حل گرتنی چکو پرستنی چکو هشتنوی چک للای خود بلان بگشتی ام رنمایانه زور بکمی جبجه یکره تنان لسالانی پیشو حزب ده صلات دارکانی هرم و کوچاکو بخشی نک ده بسر لانگران و اندامانی خوانه پرچه یک لو چکانان ده بخشی و زوری چک یک یک لو کارانی که همیشه لیر و لوی براستی توان رو اما هکار یک لسر هستی تک لسر هستی حزب و یاسا لحرمی کردستان اما لم ده وره لم ششمانگی را بردو براستی نا ارامی یک شپول یک لنا ارامی و کشت و برو تیرور من هست بیکر اما نش کوت دوی حال جردنکانی 21 2013 و که اولانی لم ناوچه ده صلات داره لانجامی او فره کنالی و فره بریادی کلنا و هیا براستی هم باکو انجام یک باشایی وکواله باشاییشی ارمنی امنی لناوچکه کوتوا اوش دتوانین با حکاری که سیاسی بزنین که لناوچکه کومل یک دست و تقمی زور هن که امانه بخواهن چالاکی اکن و کومل یک دستگاه امنی هن که لیر اولوه همیشه بردوام طبعا چالاکی بدیوی اوشا کومل خلقه وکو تاگ وکو دسته وکو اما رگه که دراون وکو یاسا نخیر وکو خطه که سیاسی اما نه برجواندی هن لپیشت کاری واتا ملبلانکانی خواه نه بنه آستی رشتنی خوین واتا بشوی که مدنیانه نه هن ملبلانکانی گلا کن و همیشه نهرکانی خواه تصفیه کن بشوی کشتن برین و الاخری لما نه
چه جور اجراتیک هست تا هست مثلا اجرات کان بگوشتی اما خوی دوید از گاکانی پولیس و تا کرتکانی پولیس لپلا زور برستر بن و ارکی بن کانی پولیس و او هزانی کسر به ذاتی نخون بلام لیر لحرم کردستان دزگاکانی آسایش و دزگا امنیانی که فرا کنالی زور نوانه لحرم کردستان ایجا کن اوانه زور برسن و لروی ده صلاح لروی امکانات و تنان لحرم کردستان بن کانی پولیس زور هجارن لروی معلوماتی و تنات وانن بو سرداوکانی تاوان با آسانی کشف کن تنانت ام دوسیانی که هن کشنی فلان و فلان لیک تازه ترین یعن که لمانگ کانی پیشو لمانگی پیشو بریتی بولا شهیدی قلم لکلار کاو گرمیانی تا ایستا کز نازانه جرانه که بچو دروا و آیا خودی ام لیکولی نوانه و ام ورگرتنی و تی تومد باران بچو دروا دوازار دزگار دادواری کن نه ادم راستیانه برای گشتی اوب که پرشان لگلوش دا سزاکان و کبلی اجراعات قانونی کن کنن با ایستای سده بیستوی گنابی براستی و یاساکان همویان پیوستن به هموار کردنه بله استا لاستودوی هولیر برز نظم دلبن و تبشی دستی سربخوی ما فی مرووی هرم لگل معنی که نظم بخیر بین ایمه لباری روشی ما فکانی مروو وقصا کن لپراویزی و ملفی کام رو بشی ما فی مرووی کومل اسلامی کردستان با شش منجی رابردو خستی رو جنابت اگر راپورت که بشی مافی مروفی کومل اسلامی شد بدست نگیشت به اما پرسیار لتروانینی جنابت اکین بشوازه چی گشتی با روشی مافکانی مروف لحرمی کردستان بله که اک نظم جهت لدنگ مانه؟ دیاره برلا هموشتیک من ام ایواریا پی خوش حالم لگل کنالا کتان یک بگرموا بو پی که من بناوی دستی سر بخوی ما فی مروف قصتان دگل دادکم بگو من روشی ما فی مروف لکردستان بر لهموش تک دبی او بزندره گورانکاری چی اوی بسر هاتوا که لسردمی پیشو دتوانین بلین زور شد هبو که پیشیلکاری چی بردوام هبو یان با بلین ریجه پیشیلکاری کان زیادر بو بلام استا که دیسان و دیلین و ریجه پیشیلکاری کان کم تر بو اوش او ناگینه که بلین پیشیلکاری لحریمی کردستان نیا من لیروا وکو دستی سر بخویی ما فی مروف رای دگینم بزگا لويكا حكومت بدبي فابند بي لا فراستني روشي اگر بمبوري لا همان كاتجدا تاچي كرديش لم هريمدا بيويستا فابند بي با فراستني ما في مروف لا بتايبت لا ليانا كاني فراستني روشي جياني روجانا دا بله لكردستان حالي حاضر زور شد هيا رولا هلکشانی بابلین پیشلکاری دکا با تایبتی لم ماوانی دوائی دا یا بابلین لم چند سالی دوائی دا روشی میدیاکاران روشی چی نالبارا و با روشی نیورو روشنامه نوسان تیرور دکره که امش لقلب نماکانی زاری زیهانی ما فی مروف ناگونزی بله که اگه نازم من امه پسیار لوب کم ببورن یعنی او زنیاریانی که دخرین رو او دوسیانی که لبرای روشی مافکانی مروف و دخرین رو اماشه رون که اگه نازم بله اماشه رون بوا اکن که روشی مافکانی مروف لچو سالانی رابردوه روشی شی خراپه و پیشلکار یکن لالکشانی رونن جنابت یعنی چه بلگیگ هیا یعنی چه لعنی چی پیون چه اماره که لبردسه که بخیط رو کام روشه به پیچوانه و برو باشی چوه یعنی من داوای لبردم دکم من نم گوت زور باشا گوتم بلا هم لطاو سالانی پیشو من چند یکشتر بوده این موا بله. لداتای بندی خانکانه و بله. من بود دین موا
جاران لا پیشتر باری اشکت زندان لکاتی دیکولین و دا رجی چی زوری بخود دگرد بلام استا اگر بچی لکاتی دیکولین و کند او روشا کم تر بوا و اگر هجب او کسانی که کاری اشکت زندان دکن روبروی یاساد ابنوا من دیسانوا دیلیم و توشم لسرتاوا روشی میدیاکاران و هروها روشی بندی خانکان هشتا پیوستی بوهیا که پاراستنی ما فی مروفی تیدا بکری با نمونه لبندی خانکان دا اگر سیر بکری روشی دادگایی کردن یا زندانیان زور خرابه چون لروی لیکولین و دانا لروی دادگایی کردن نا بلام لروی تأخیر کردنی دادگایی کردن ایم سردانی بندی خانکانی کردوستان ما کردوا که تا ایستا که زیادر لهزار حکم دراو هیا زیادر لهزار و چند جماره راجیراو هیا ام راجیراوانه راجیراوی تیایا که با پی یاسا با پی بنماکانی ما فی مروف دبه لماوی شش مانگ دا مسلکانی یکلا بگریتوا بلا هم لگل اوش دا وگوتم راجیراوی تی دا زیادر لدو سالا تاوکو استاکا مسلکی وکوی ماوتوا و رنگ بیانیش که دادگایی دکری یان اوتا براعت درده تی یان رنگ هند یک جار کم تر لو ماوی که دانشتو زیندانی دکری ایما للاین خومانه و زود زال داوای او ما کردوا که پیوسته ام زندانی قربو بکریتوا چون که چه ضرری او مسئله درونی و بله. او مسئله کومالی و کزن زرتوشی حالت بله. نفسی که اگه نازم دگره مولاد دیسان دگره مولاد در فتح کم بره که اگه دنا داره او ام رو دیسان باس لواکم و یا پرسیال لسر واکم دوستی اکتان خسته رو لروانگی زنیاری کن و جناب دعماشد بوده که امسال روشی مافکانی مروف خراب تره که اگه نازم دلبن هورانیه لگل تو جنابت بلگتان چیه بو سلمان نیو قصیم بله طبعا لگل ریزم اما دبسی زنیاری کن و پیشر کاری کن کن خو هل خو نکره اما نخلانه باشی و خرابی لیه بین بو باردوخه اما همون من لحرم کردستان جین و خو من دیبینین و میدیا کن رو جانه بسعات او پیشر کاری نمان بو دوپاده کنه و راگه نیچه گلوانه که امیل سری وستایم لناو راپورتا که بریتی لروشی به گرتو خانکان لحریم کرستان امیل چو های گرتو خانکان لحریم کرستان به پیستانداری نو دولتی و باشه سجنی راجی روان و اتا حکومت اوی که پیدورتی چاکسازی گورانی هولیر پیوتی سجنی محطه خوی لاساس ام شونه محطه قطار بو است کردوانه به بندی خانه یعنی هیچ مؤهلاتی زندانی که مدرن به لانی کمی مافکانی مروه چی خوان کرامتی دیانی هیچ کی تلوان سری من بخوم لم شش مانگ شو مت بندی خانه چاک سازی گوران سلیمانی و حکومت تراون بس لسه دردان بینی او که هیچ چن خوان سی من دالا سه هاوسرو زماره کی زور من دالا خو سوتانو کوتای بجانی خو هنا اوان تریش همی لسل لواری او بنکا کوتای بجانی خو ان بن براستی یعنی زور ناله بار بردوخی زندان و زندانی لهرم کلستان اوی امسال بتایبل روشکی خراب تر کردو چیه به تحدید کاک اوی کبلای مو زور براسی مترسی دار بریتی له پرسندنی تاوانی تیرور و کشتنی به انقصد اما لما او شش منگه دا یعنی زور مای نگرانی تر من بریتی له تکشونی روشی بردوخی امری له پارزگای سلیمانی اما زور جای نگرانی شهر سلیمانی شایسته خدمتی زور گورتر نک اوی تیروری برانبر بکری تو قندنی برانبر بکری شوی و برطل فی شک تقین ری بشوی که آسان انسان دتوانی پرچه کی چک بدز بینه اوانا کشوی که زور گورن کومالک بزنسمنی گوره خوانکار سیاسی ناس سیاسی امانه همی رو بروی تیرور بونه و شوی و بو چندین روداوی کشتن روی داولا شهری که بچوکی و کشار سلیمانی براستی امانه جای نگرانی دگره مولای جنابت امانی که داره باسی کردن اما شه رونن باوی که بپیوتی او امانه هوکاری سر چی بون یعنی مونه اکن لسر خراب تربونی روشی ما فکانی مروف لشاو را بردوا جنابتان کومنتان چیه که دانا باسی بندی خانه محطه کرد لحولیر ایمش لگل که دانا بوین تاوکو امرو سعاد یانزا من یک شد دلیم
دەستەی سەربەخۆیی مافی مرۆڤ ئەگەر تەلەڤیزۆنەکەتان بگەڕێتەوە، کاکداناش بگەڕێتەوە سەر راپۆرتەکانی سەردەمی وەزارەت و سەردەمی دەستە و دوا راپۆرتیشمان کە مانگی 12 بڵاومان کردەوە، زۆر بە گرمی داوای ئەوە دەکەین کە بەندیخانەکان بکرێنە ستاندارد، چونکە زیندانیش وەکو مرۆڤێک مافی خۆی هەیە. ئەمڕۆ دوای هەوڵێکی زۆر لە شاری هەولێر بەندیخانەیەکی نوێ ستاندارد لەلایەن وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی کرایەوە و 1200 کەس جێگەی لەو بەندیخانەیە دەبێتەوە کە ئاواتە خوازین کە هەمیشە بە بەتاڵی بیتن. و مەسەلەی تیرۆر لەم ڕۆژانەدا بەبەردەوامی ئێمە وەکو دەستەی سەربەخۆیی مافی مرۆڤ ئیدانەی هەموو ئەو کارە تیۆریستیانە دەکەین کە لە کوردستان و لە هەر لایەکی مرۆڤایەتی دابێ، و دووبارەی دەکەینەوە ئێمە بەردەوام کارەکانی خۆمان کردووە لەسەر ئەم ڕەوشە. بەڵام دەگەڕێتەوە سەر ئەوەی ئایا تا چەند ئێمە یان لایەنی پەیوەندیدار دەتوانێت ڕێگا لەو تیرۆر و لەو پێشێلکاریانە بگرێت. من دووبارەی دەکەمەوە، بەرامبەر مێدیای ئازاد دەبێ بیر و ڕای ئازاد هەبێ، دەبێ ڕێز لە بیر و ڕای ئازاد بگرین، چونکە بیر و ڕای ئازاد یعنی چاکسازی بنیات و دیموکراسیەت. من نەمگوتووە وەک کاکدانە فەرمووی، من نەمگوتووە ڕەوشی مافی مرۆڤ لە کوردستان هیچ خەلەلێکی تێدا نییە و پاکە نەخێر، ئەشکەنجەدان هەیە وەک گوتم و ناتەبایی هەیە، یعنی مەبەستم لە ڕەوشی ناتەبایی هەیە. بەڵام ئێمە پێویستە بە پێی توانامان هەموو لایە کار بکەین بۆ ئەوەی ئەو ئاسەوارانە ڕێژ بکەینەوە. زۆر باشە کاکناز. کاک دانادارە، ئێوە سۆر بەسەقی باستان لە یاسایە کردووە لە هەرێمی کوردستان کە لە ژێر سایە تیرۆر و تۆقاندن نەکرێ، ئەویش یاسای دژە تیرۆرە. ئەگەر تەوضیحی زیاتر لەسەر ئەمە بدەن. یاسای ژمارە 3 ساڵی 2006 لە هەرێمی کوردستان یاسایەکی ئیستیسنایییە بۆ قۆناغێک دەرچووە کە شەپۆلێک لە تیرۆر ڕوو لە عێراق و لە هەرێمی کوردستان کردبوو. باوەڕمان وایە یاساکە لە دایکبوونێکی ناتەبیعییە. بۆ مانگی دووی 2014 کارکردن بەم یاسایە جارێکی تر یا درێژ دەکرێتەوە یا دەبێت بۆ سێنرێ یا هەموار بکرێتەوە. ئێمە زۆر فشارمان کردەوە بەڕاستی لە ڕێی فراکسیۆنەکان و بە تایبەت فراکسیۆنی کۆمەڵ کە کۆمەڵی موادی زۆر گەورەیە کە تەواو بە قوڵی ئەمانە پێشێلکاریەکەن بەڕاستی لەسەری بوەستن لە چەند لایەنێکەوە. بەدیوێکی ترا ئەم دەستگا ئەمنیانە ئێستا هەن، دوێنێ هەچی کەسی ئەم ویستا دەیان ڕفاند و ئیجراعاتیان لەگەڵا کرد، بەڵام ئێستا بە پێم یاسایە هاتوون سبغەیەکی قانونی، شێوەیەکی قانونیان بۆ بینیوەتەوە. هەر کەس تۆمەتبار بێ بە ناوی هاندان بۆ تیرۆر، بە ناوی بەشداری لە کاری تیرۆری کاری، تەنان لە شەش مانگی پێشوای ئێمە و حاڵەتەمان تۆمار کردووە. هونەرمەندێکی ئێمە لە شاری هەولێر لەسەر وتنی سرودێک 10 ساڵ لەمەو پێش لەلایەن دەستگا ئەمنیەکانەوە بانکراوە، بۆ چەند ڕۆژێک گلدراوەتەوە و ڕاگیراوە. ئەوانە بەڕاستی وا ئاکاتەوە ژینگەیەک دروست بێ، وا ئاکا سەرنجی کاری تیرۆرکاری بۆ سەر هەرێمی کوردستان ڕابکێشی، کە ئێمە بەلای ئێمەوە ئەمنیەتی هەرێمی کوردستان نیعمەتێکی خوای گەورەیە کە ناکرێ بە هیچ شێوەیە وەکو خەتی سوورە ناکرێ بیبەزێنین. دەستگا ئەمنیەکان بەداخەوە مامەڵەیان مامەڵەیەکی یاسایی نیە لە معالەجەکردنی و ڕووبەڕووبوونەوەی تیرۆر، بەتایبەت بە کۆمەڵێ هۆکاری کۆن بەرامبەر بە دیاردەیەکی تازە بنەوە کە ناوی دیاردی. زۆر باشکەدارە، ئێوە بابڵین ژمارەیەک کەسی ڕفێنراو هەیە چ لە ناو کۆمەڵی ئیسلامی چ لە دەرەوە، هەموو کات لە دۆسی و راپۆرتەکان تاناکە شەشمانگ جارێک بڵاوی یەکەنەوەی خەنە بەرچاو باسان کردووە چ بەرەو پێشچوونێک لە دۆسیە و خەڵکانەیە و بێسەر و شوێنانەیە. بەڵێ، ڕفێنراوەکانی کۆمەڵی ئیسلامی ژمارەیان 6 کەسە لە هەردوو سنووری پارێزگای سلێمانی و هەولێر و کەرکووک ڕفێنراون. هەتا ئێستا ئەم دۆسیە ماوەتەوە بەرەو پێشچوونەکان. هەر ئەوەندەیە دەستگا ئەمنیەکان بە تەواوی ئینکاری ئەکەن کە ئەوان بکەری تاوانیشی وابن، بەڵام ئێمە لەو ڕۆژان لەلایەن بەڕێزان لە دەستەی سەربەخۆی مافەکانی مرۆڤ لە هەرێمی کوردستان ئەوەیان ڕاگەیان سەرۆکی دەستەکە کە بێسەر و شوێنانی شەڕی ناخۆ هەر هەموویان بە یەکجار لە ژیاندا نەماون و لەلایەن هەردوو حیزبی دەسەڵاتدارەوە تەسفیە کراون. ئەوانە تاوانێکی زۆر گەورەیە. باوەڕم وایە دەبوو دەستەی سەربەخۆ و مافەکانی مرۆڤ لەسەر ئەمە زۆر هەڵوەستێکی بکردایەوە، ئەم قەرزاریەی وا بە ئاسانی لە شانی ئەو دوو حیزبە دەسەڵاتدارە نەهێنایەتە خوار لە حاڵێکا ئەم کەسانە بەبێ دادگایی بەبێ ئەوەی تۆمەتێکی یاسایی. زۆر باشە کاتمان کەمە دوایی لە دەرفەتا گەڕێینەوە لای جەنابت، بەڵام بابزانین کاک نازم وەڵامی چییە بۆ ئەوەی کە بوایە ئەوان کاری باشتریان بۆ دۆسی بێسەر و شوێنەکان بکردایە. کاک نازم چیتان کردووە؟
برد لە هەموو شتێک من دەمەوێ قسە لەگەڵ کاک دانا بکەم. باسی یەک لە هونەرمەندەکان کرد کە من ڕەنگە بەر لەوەی لە وەک وەزیفە لە دەستەی سەربەخۆی مافی مرۆڤ کار بکەم لە هەمان کات وەک هونەرمەندێک یعنی بیر بکەمەوە لەو مەسەلەیە. من تازە جۆم لەو مەسەلەیە دەوێ دەبواە کاک دانایان کە سوکاری ئەو هونەرمەندە بهاتنایە سکاڵایان لە دەستەی سەربەخۆیی وەکو مەسەلەیەکی یاسایی تۆمار بکردایە. ئایا ما بەدواداچوونمان بۆ دەکرد؟ ئەگەر بەدواداچوونمان بۆ نەکردایە ئەوسا حەقی خۆیان بوو کە ئەو پڕیبمبووەکەناسم هەر بە ئەو پرسیارە بکەم. ینی هەر کەسێک نیە سکاڵا تۆمار نەکای ئێوە لاگایی و لە من نمونەیەک من نمونەیەک بۆ کاک دانا دێنمەوە لەسەردەمی وەزارەتی مافی مرۆڤ ئەو تەشویشە ئەگەر چا لەسەردەمی وەزارەتی مافی مرۆڤ برادرانی کۆمەڵی ئیسلامی لە ڕێگای مەکتەبی پەیوەندیەکانیان سەردانی وەزارەتی مافی مرۆڤ یان کرد کە ئەوسا کە 12 کەسیان جیرا بوون. ئێمە گەورەترین کارمان لەسەر ئەو مەسلەیە کرد تواندرا لە ماوەیەکی زۆر کورد ئەوانە ئازاد بکرێن بێنەوە ناو کۆمەڵ. دەتوانن لە برادری لێپسراوی پەیوەندیەکانی خۆتان بپرسن. بەڵام هەندێک جار هیچ کەیسێک نایەتە لای ئێمە کە کەیسێک نایەتە لای ئێمە ناتوانین کاری لەسەر بکەین، چونکە هیچ بەڵگەیەک یان هیچ شتێکی یاساییمان لەدەست نییە تا کاری لەسەر بکەین. بڵێ بۆ بێسەروشێنەکان چیتان هەیە کاک نازم؟ کاکە جیان، ئەو ڕێزم بۆ هەموو مێدیاکان لەو کۆنگرە ڕۆژنامە نووسی کە باس لە بێسەر و شوێنەکان کرا بەڕێوەبەری گشتی یاسایی و پاراستنەکانی مافی مرۆڤ بە پێچەوانەی ئەو قسانەی کە مێدیاکان بڵاویان کردەوە گوتی ئەگەر بێسەر و شوێنەکان ئەگەر دووبارەی دەکەمەوە ئەگەر بێسەر و شوێنەکان نەماون پێویستە حکومەت ڕێگا و شوێنی یاسایی بۆ کەسوکاریان بگرێتە بەر، چونکە ڕەنگە کەسانێک هەن ئێستا کە پێویستیان بە قەسامی شەرعی هەیە، خەڵک هەیە دەچێتە فەرمانگە پێی دەڵێ بڕۆ باوکت باکە، نازانی باوچی نەماوە کیان ماوە یان ئەگەر نەمابێ دەبێ قەسام شەرعی بێنێ. من دووبارەی دەکەمەوە گوتی ئەگەر نەمابێ ئێمەش دووبارەی دەکەنەوە لێرەوەش، ئەگەر ئەوانە نەبابن پێویستە حکوومەت ڕێگا و شوێنی یاساییان بۆ قینەکەکەکناازنی پرسیارەکە حەقە ینی بە شێوازێکی لای تۆدا ینی لای تۆ هینێکی تری هەبێ ینی فۆرمێکی تروەر بگرێ ئەوەی کە تۆ دەستەیەکی سەربەخۆی بە شوێن دۆستەکانی مافی مرۆڤەوە، لای تۆ چ زانیاریەک هەیە لەبارەی مان و نەمانەوە؟ کاکە جیان، یەک مەوزوع هەیە دیسانەوە ئەمن لە چوارچێوەی یاسادا تەعامل لەگەڵ جنابتان دەکەم. ئێمە هەتاوەکو ئێستاکە برادرانی بێ سەر و شوێن یادیان بەخێر نەهاتوونە، خانەوادەکانیان نەهاتوونە، یەک کەیسیان بۆ ئێمە نەهێناوە تاوەکومە بەدواداچوونیان بکەین وەکو دەستەی سەربەخۆی مافی مرۆڤ. ئەو ڕۆژش لە کۆنگرە ڕۆژنامە نووسیەکەدا دیسان سەرۆکی دەستە و بەڕێوەبەری گشتی یاسایی و پاراستنی مافی مرۆڤ دووپاتی ئەوەیان کردەوە کە زەروریەتە ئەگەر پێویستیان بەوەیە بابێن کەیسی خۆیان سکاڵای خۆیان لە چوارچێوەی یاسادا لای ئێمە تۆمار بکەین، ئەگەر دووبارەی دەکەینەوە ئێمە بەدواداچوون بۆ ئەو مەسەلەیە. دوای یەک پرسیاری تر لە یەکەمە گەڕێمەوە لای کاک دانا لەبارەی یاسای جەتیرۆرەوە کە کاک دانا سەرنجێکی لەسەردانا و لە راپۆرتەکان ئاباسەوەکەن کە لە سەرسای ئەم یاسایە تیرۆر و تۆقاندن هەیە لە هەرێم، ئێوە چ قسەیەکتان هەیە لەسەر ئەم یاسایە؟ ئێمە دژی تۆ مرۆڤ تۆقاندنین، چونکە ئێمە لە هەرێمێک ئیدعا بە دیموکراسیەت دەکەین. مادام ئیدعا بە دیموکراسیەت دەکەن دەبێ هەموو شتێک لە چوارچێوەی یاسا بێ، لە ڕێگای دادگاوە دادگایی بکرێ و بە پسولەی دادوەر هەموو کەسێک بانگ بگرێتە دادگا و بجیرێت. ئێوە لەگەڵ ئەوەن ئەم یاسایە لە باوڵین ئەو مدەزەمەنی کە تەواو بێ و کاک دانا ئاماژی پێکرد یا ئەبێ لا ببرێ یا بێ هەموار بکرێتەوە، بەرحاڵ ئێوە قسەتان لەسەرەوە چییە؟ ینی پشتیوانی ئەوەکەن ینی بە تەواوی ئەمە هەموار بکرێتەوە بکرێتە یاسایەک کە لە وڵاتە پێشکەوتووەکان و پشتیوانەکانی مافی مرۆڤ هەن؟ ئەگەر یاسایەک ئەو یاسایەک کە بۆ دژە تیرۆر دەرچووە لە پێناوی پاراستنی مرۆڤەکان نەبێ بە دڵنیاویەوە ئێمە ڕەتی دەکەینەوە. بەش زۆر سپاس کاک دانا. ینی تۆ دوا قسەت چییە لەسەر بەتایبەتی لە ڕوانگەی قسەکانی کاک نازمبوو بە شێوازێکی گشتی لەسەر
باور مایە ڕاستیدا ینی خەمی پاراستنی مافەکانی مرۆڤ لە مەرێمە و کەمکردنەوەی پێشێلکاریەکان بۆ ئاستێکی واکە باوەڕ مایە ناتوانین ئێمە تەواوی پێشێلکاریەکان بنبڕ بکەین، بەڵام ئێمە بەڕاستی کە بۆ کەمکردنەوەی ئەو دنیا ئەو مەدینە فاضیلەی کە هەمووان خەوی پێوە دەبینین بەبێ جیاوازی ناوام کەمە، بەڵام ئەمێ بپرسم ئەوەی کاک نازم باسیە کرد، ینی زۆر کەیس هەیە سکاڵاکانی نابرێتە لای ئەوان، ینی وەکو کەیسی بێسەر و شوێنەکان وەکو ئەوانی تر، وەکو ئەوەی کاک ئەو هونەرمەندە بەڕێزەی کە باس کرد بڵێ. نا من بە پێچوانەوە تەبعەن ڕەنگە کاک نازم ئەگەر سەیری ئەرشیفی خۆیان بکامن لەگەڵ دکتۆر شوان من کۆبوومەتەوە، بەپرس پەیوەندەکان کێیە، بەشی مافی مرۆڤی کۆمەڵ چەندین جار لەگەڵی کۆبوومەتەوە و کەیسە بەوێنەوە من بێسەر و شوێنانم تەستیم کردووە، من نووسراوی ڕەسمی خۆی ملایە کە وەڵامی دامەتەوە وڵێ ئێمە پەیوەندیمان کرد بەلایانی دەستگا ئەمنیەکانە، وتیان لای ئێمە نییە. ئەوە چکەی بەدوادا چوونی یاساییە بەڕاستی بۆ پرسێکی وا گەورەی دیادەی ڕفاندن کە ئەمە هەر لە قوربانیەکان ناوەستێ، بەڵکو تۆ هەر قوربانیەکت بەڕاستی نەکوشتووە بە کوشتنێکی مەعنەوی، ئەوسا خێزانێکیشت کوشتووە، خانەوادەکەی حیزبێکی سیاسیشت بەم کەیسە مەشغوڵ کردەوە. ئێمە دووپاتێکەوە لێرە، ئێمە بازرگانی ناکەین بە کەیسی بێسەر و شوێنانەوە. باوەڕمان وایە ئێمە لەم هەرێمی کوردستانە ئێمەش خاوەنی هەرێمین و ئێمە شاوڵاتیم کوردستانین و بەڕاستی ئێمە لەسەر و یاساوە نین. هەر کەسێکی ئێمە تۆمەتبار بوو بە مادەیەکی قانونی بە تاوانێکی داریکراوە، سا دەتوانین لەبەردەم دادگاکانی زراعاتی لەگەڵ بکرێ، بەڵام بیڕفێنی، بەڵام بچیتە سەر ماڵەکەی، بەڵام دوای ماوەیەک بێسەر و شوێنکردن، دوای 7 ساڵ هەیانە 10 ساڵ کاکەی هەیە لە بێسەر و شوێنانە دایکی بە چاوەڕوانی وفاتی کرد، باوکیشی لەم ماوە وفاتی کردووە. یعنی ئێمە چۆن لەگەڵ دیاردەیەکی وا ئینسانی ئێمە ئەمە قەرزێک هار ناکرێ، ئێمە دای بخەین ئەم کەسە بەڕاستی ئێمە چۆن وەڵامی خوا بدەینەوە و چۆن وەڵامی خەڵکو کەس و کار و خانەوادەکانیان بینەوە. سپاس من لە کۆتایی ئەو دەرفەتەی کە هەمان بوو بۆ شرۆڤی ئەم دۆسیەیە. سپاسی هەردوو بە ڕێزان دانا دەرا بەرپرسی بەشی مافی مرۆڤی کۆمەڵی ئیسلامی لە ئەستودیۆی سلێمانی و بە ڕێز نازم دڵبەن و تەبێژی دەستەی سەربەخۆی ئەستودیۆی شاری هەولێر. سپاس بۆ بینەرەباز خۆشەویستەکان بۆ هاوکارانم لە هەولێر و سلێمانی خواتان ئەگەم.